خۆشەویستان، بەردەوامە بین لەگەڵتان لە دواتەوەر گفتوگۆی ئەمڕۆمانە. باس لە بابەتێکی تەندروستیەکەین. ئەوەی ڕوونە و ئاشکرایە ئەوەیە هەتا وەرزی سارد و سەرما و زستان دەست پێ بکا، گوێبیستی ئەوە بین ئەو کەسانەی کە گرفتیان لە جومگەکانیان هەیە باس لەوە کەن لەگەڵ هاتنی وەرزی سەرما و سۆڵەیە ئازاری جومگەکانیان زیاتر ئەکات. با بزانین ئەمڕۆ لەم تەوەرە باس لەواکەین بۆچی سەرما و سۆڵە وەرزی زستان ئەبێتە هۆکارێک بۆ زیادبوونی ئازاری جومگەکان، بە تایبەتر ئەو کەسانی کە خۆیان گرفتیان هەیە لە جومگە و ئێسکەکانیانە بەگشتی. ئێمە چۆن و بە چ شێوازێک بتوانین کۆنترۆڵی ئەم بابەتە بکەین؟ ئاخۆ لە وەرزە ساردەکانە، لە بەریەککەوتنی سەرمایە، ئەمە تا چەند هۆکارە بۆ دروستبوونی ئەم ئازارە؟ و دواجاریش بە شێوازێکی گشتی باس لە هەندێک لە ئەو گرفت و بابەتاناکەین کە پەیوەندی بە ئێسک و جومگەکانەوەیە کە دروست دەبێت. بۆ ئەوەی کە لەسەر ئەم تەوەرە گفتوگۆ بکەین و زانیاری وەرگرین، بە خۆشحاڵی و میوانداری بەڕێز دکتۆر هێمن مەحمود ئاغامان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی جومگە و ئێسک و ڕۆماتیزمن. دکتۆر گیان سڵاو لێ بێ، بەیانی باش بێ. بەیانی ئێوەش باش، زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ تۆ. دکتۆر بۆچی لە دەستپێکیشا باسم لەوە کرد بۆچی ئیتر کە ئەچینە نێو وەرزی سەرما و سۆڵە و زستانەوە هەمیشە گوێبیستی کەسەکانە بین ئەڵێ ئازاری جومگەکانم زیای کردووە، سەرما چ پەیوەندیەکی بە ئازاری جومگەوە هەیە؟ بەڵێ، سەرەتا دەست خۆشتان لێکەم. زۆر سپاس. سپاس. بۆ پێشوازیە. بە نسبەت ئازاری جومگەکان و ئازاری ماسولکە و ئێسقان بەگشتی توانم بڵێم سەرما دروستی ناکات. بەڵام سەرما ئەکرێ ئازارەکە زیاتر بکات، بەهێزتری بکات، ناڕەحەتیەکان زیاترەکە. ئەمەش بەهۆی گۆڕینی جەو، بەهۆی گۆڕینی پەستان لەسەر جومگەکان، واکە ئەم جومگەیە ئەگەر خۆی لە خۆیات کێشەیەکی تیابێت، ڕۆماتیزمەی هەبێت، سەوەفانی هەبێت، یاخود هەر هەوکردنێکی هەبێت، زیاتر هەست بە ئازارەکە ئەکا. لە چەندین شوێن باسی ئەوە کراوە، بۆ نمونە ئەگەر ئەو کەسانەی کە ئازاری جومگەیان هەیە، هاوکردنی جومگەیان هەیە بە شێوەیەکی گشتی، جایتر ڕۆماتیزمە بێ، سەوەفان بێ، هەر کێشەیەکی تر بێ، ئەڵێت زووتر پێشبینی گۆڕینی جەوەکەن لە چاو ئەو کەشناسەکان، لە چاو شێخدارە مەسەلەن. دکتۆر؟ ئەڵێ زووتر پێش ئەوەی جەوەکە بگۆڕێ ئەوان هەستی پێیەکەن، ئەڵێن ئازارەکان زیاتر بێ، ئیتر ئەڵێن ئەمە تر دنیا بەرەو ساردیە، چی یاخود هەور لە ڕێگایە بارانە بارێ. دکتۆر، سەرما ئەوە بۆچی تا ڕادەیەک ڕاستە ئەو قسەیە. سەرما بۆچی ئەبێتە هۆی زیادکردنی ئەو ئازارە؟ سەرما چ گۆڕینی، پەیوەندییەکی بۆ هەیە؟ بابەتێکی فیزیاییە، ئەگەر بچینە وردەکاریەوە، گۆڕینی پەستانە لەسەر جومگەکە. پەستان کە سەرما ئەبێ، کە باران ئەبێت، پەستان ئەگۆڕێ زیاو کەمەکە، کاریگەری لەسەر جومگەکە ئەبێ، واکە ئەو جومگەیە زیاتر هەست بە ئازار بکە. یعنی بابەتێکی سڕ فیزیاییە و هیچ ڕەبتی بە شتێکی ترەوە نییە بڵێین ئەمە سەرماکە دروستیەکە. هەر هەیە، بەڵام سەرماکە زیاو کەمیەکە بەهۆی ئەو گۆڕینی پەستانەوە کە لەسەر جومگەکە دروستە بێت. زۆر باشە، کەواتە ئێماڵی سەرما ئازارەکە زیاترەکە، هۆکارە سەرەکیەکە نییە. ئەگەر بینە سەر هۆکارە سەرەکیەکان، بۆ نمونە من لە یەک بابەتیانە دەست پێکەم، قەڵەوی تا چەند کاریگەریەوەیە کە ئازار بۆ جومگەکانمان دروست کات؟ بە دڵنیای هۆکاری زۆر زۆرمان هەیە بۆ دروستبوونی ئازاری جومگە و ئێسک. یەکێ لەوانە قەڵەویە. کە کێشێکی زۆر قەڵەوی کە کێشێکی زۆر ئەچێتە سەر جومگەکان. ئەو کاتە جەو جومگەیە دائەخورێ، تووشی سەوەفانە بێ بە نمونە، یاخود ئەو فەقەڕەیە، ئەو کڕکە، ئەو دیسکەی لە بینایەتی، دیسکەکە تەنکە بێتەوە، گوپەیە لەلایەکەوە بەهۆی زەختە زۆرەی کە لەسەرێتی، نەخۆشەکە هەست بە ئازاری پشتێشە و اینجا بەرەو ئازارەکە یەتە خوارەوە بەرەو قاچی و سڕبوونی قاچەکان و پەلەکان دەست پێکە. فهۆکارێکی سەرەکی دروستبوونی ئازاری جومگە و ئێسک قەڵەویە و بەداخەوە ئێستا قەڵەوی بەهۆی گۆڕانکاری و جیهانگیری کە ئێستا ئەیبینین کە زۆربەی ئیشەکان بۆتە دانیشتن و حەڕەکەی کەمە و جوڵەی کەمە و خواردنێکی زۆرە خۆین و زۆربەی خواردنەکان ڕێژێکی زۆر وزە و کالۆریان تایە، تووشی قەڵەوی بین. کە تووشی قەڵەوی بووین ئازاری جومگە و ماسولکەکان ئێسقانەکان زیاترە بێ. بۆیە لە چاو جارانە ئەگە بەراوردکەی بە 50 ساڵ پێش ئێستا ئازاری جومگە و ئێسک و ئەمانە زۆر زۆر زیاتری کردووە. هەموو توێژینەوەکان وا ئاڵن، ئەو سەرشمێرانێکە لە خەستخانەکانە کراوە، ئەحسانێکە کراوە، دەرکەوتووە کە ئەو کەسانی کە سەردانی خەستخانەکانەکە لە سایە سیان بۆ هۆکاری جومگە و ئێسکیان. ینی ساسی ڕێژێکی زۆر زۆرەوە نییە؟ یعنی تقریباً فەرقێکی وانییە لەگەڵ سەرمابوون و هەڵامەت و ئەو پەتاوەرزیانی کە تووشە بێ کە شتێکی زۆر کۆمەنە، زۆر بەمانەی گرین. ئێمە تا ئەگەنی تەمەنی 50 ساڵ و 6 ساڵی ئیلا جارێ دوانسیان تووشی ئازاری جومگە ئەبین و پێویستەکە سەردانی دکتۆر بکەین لەو ماوەیە. لەبەرئەوە یەکێ لە نەخۆشیە بەربڵاوەکانە و زۆر common ە لە ئەی دکتۆر پێچەوانەکەی کەسانی لاواز ئەوانەی کە زۆر زۆر زەعیفن. طبعا ئەوانەی کە زۆر زەعیفیشن هەر معەڕەزن احتیمالە یانی تووش بن ئەوە نییە مەسەلەن هەر تووش دەبن چونکە هۆکاری ترمان هەیە لەوانەیە بە هۆکارێکی تر ئەو مێشەکە هات. مێشەکە پێم وتی دکتۆر مێشێکی لێم ڕۆ زۆر گەورەشە. دکتۆر باسی ئەومان بۆ بکە هەندێک هەوکردن هەیە لە وەرزی سەرما و سۆڵایە زۆر زیاترە بێ وەکو هەوکردنی ئاڵۆکان و جیوب و ئەم بابەتانە. جومگەکان و ئێسکەکانیش بە هەمان شێوازن بەهۆی سەرماوە هەوکردنەکە ئەشێ زووتر تووشی کەسەکان ببێت بۆیە ئەو ئازارە زۆرەش دروست دەبێت. نا نا بەو جۆرە نییە بڵێین هەوکردنەکە دروست کا وەکو پێم وتی هەوکردنەکە هەیە بەزەم زیاتریەکە بەس ئەکرێ جۆرێک لە تەشەنوجاتیش لەو ناوە دروست کا گرژبوونی ماسولکەکان بەهۆی سەرماوە. خۆتان ئەزان کە کە سەرما هات کە سەرما هات ئەبێتە هۆی ئەوەی کە ئەم خوێن کەمترە چێ بۆ ئەو ماسولکەیە کە خوێن کەمتر چوو ئەوەش ئەبێتە هۆی گرژبوون گرژبوون ڕوویا دووبارە ئازار لەو شوێنە ئەکرێت دەست پێ بکە یاخود زیاتر بێت ئازارەکە. باشە دکتۆر زۆر جار ئێمە باسی ئەوە ئەکەین بۆ نموونە بە تایبەتی بڕبڕەکانی پشتمان، ئەو بڕبڕانەی کە زۆر زۆر گرنگن، بەڵام ئێمە هەمیشە زۆر جار پشتگوێ ئەخەین بەوەی کە ڕەفتارێک یان مامەڵەیەکی خراپ لەگەڵ کێشە قورسایەکانا ئەکەین. چۆن بزانین ئێمە مامەڵەیەکی دروست کەین کە ئازاری جومگەمان بۆ دروست نەبێ؟ یاخود زۆر کات ئەڵێن زۆر کەس هەیە خانمێکە لە ماڵەوە لەپڕ دەسەیاتە بتڵە غازێک یەکسەر ڕاستەوخۆ گرفتێکی بۆ دروست ئەبێ، لای ئێوەی پزیشک لەوانەیە چەندین مانگ بەدەست ئەم گرفتەوە بناڵێنێ. زۆر جار ئەچێتە لایەنی نەشتەرگەریشەوە بەڕاستی یانی زۆر کەس گرفتی بۆ دروست ئەبێ یاخود زۆر کەسمان بینیوە دکتۆر هەر لەم دانیشتنەی ئێمەیا دانیشتووە یاخود چوارمشقی دانیشتووە کە هەڵەسێ ڕاستەخۆ دەست بە پشتیەوە ئەگرێ ئەم ئەم شێوازی ئازارانە چین کە لە کەسێکا ڕووەیان یاخود چۆن ئێمە بتوانین مامەڵەیەکی دروست لەگەڵ خۆمانا بکەین بۆی ئەو گرفتانەمان بۆ دروست خۆی ئەمانە زۆربەی ئازاری میکانیکین ئێمە پێی وترێت ئازا پێی وترێت ئازاری میکانیکی یانی بەهۆی گۆڕانکارییەک لە میکانیکی ئەم شوێنەیە، ئەو بڕبڕەیە، نەخۆشەکە تووشی ئازارە بێ. میکانیک چیە؟ بۆ نموونە دیسکێک لە بەینی دوو ئێسقانایە، ئەگەر زەختێکی زۆر لەو کاتە بچێتە سەر ئەم دیسکە، لە لایەکەوە گوپە یا دیسکێک مادەیەکی جەلاتینیە کە گوپیە زەخت ئەخاتە سەر یەکێ لەو دەمارانەی کە لە بڕبڕەکە لە دڕکەپەتکمانەوە دەرەچێ، نەخۆشەکە تووشی ئازارە بێ. ئەمە یەکێ لە هۆکارەکان بۆ ئەوەی کە خۆت بپارێزی بۆ ئەوەی کە تووشی ئەو حاڵەتە نەبی بە دڵنیاییەوە ئەو کەسانە کەمتر تووشە بن کە وەرزشوانن کە ماسولکەی بەهێزیان هەیە کە قەڵەو نین بەرەوەی دایم load ی کەمتر زەختی کەمتر pressure ی کەمتر لەسەر ماس لەسەر جومگەکانیان لەسەر بڕبڕەکانیانە بە ئاسانی تەحەمولی هەر جوڵە وەرزشێکم بۆ سەیرەکەی مەسا کەسێک کە وەرزشوانە کۆمەڵی وەرز حرەکات و جوڵاکە کە کەسی ئاسایی بۆی ناکرێت مەسەلەکە ئەوەیە بۆیە ئەمە زۆر ڕێنمایی نەخۆشەکانمان ئەکەین خەڵکی خەڵکەکین بە گشتی کە دانەبڕن لە وەرزش کەم تا زۆر وەرزش بکەن بە تایبەتی وەرزان وەرزشانەی کە زەختی کەمترە خاتە سەر جومگەکان و بێتە هۆی ئەوەی کە ماسولکەکە بە سروشتی خۆی بەهێز بێت نەک زۆر زۆر گەورە بێت بە سروشتی خۆی بەهێز بێت بۆ ئەوەی کە بە دوور بێت لەو حاڵەتانە و تەبعەن بێگومان دووبارە ڕێنماییان ئەکەین کە شێوازی هەستان، شێوازی دانیشتن لەسەر کورسی، شێوازی هەڵگرتنی قورس، شتی قورس، باشە دکتۆر. شتێکە زۆر قورسە یا هەڵی نەگری یا بە شێوازێکی زۆر زانستی هەڵی بگری، بۆ نموونە بۆی بچیتە چیچکانەوە ئینجا شتەکە هەڵبگری نەک ڕاستەوخۆ بە پێوەی هەڵ شتەکە هەڵبگری. چونکە ئەوە ڕاستەوخۆ زەختێکی زۆر ئەکەوێتە سەر ڕبڕەکە و لەوە چێت تووشی حاڵەتێکی نەخوازراو بی. باشە دکتۆر ئەو سەرین و دۆشەکەی کە بەکاری هێنین بۆ کاتی خەوتن ئەمانە تا چەند هۆکارە بۆ دروستبوونی هەر گرفتێک لە ئێسک و جومگەکانا بە گشتی؟ بە دڵنیاییەوە شێوە پشتی دۆشەک ئەبێ زۆر زۆر تەندروست بێت ئەبێ زۆر زانستیانە دروست کرابێت چونکە ئێمە کۆمەڵێک گەر سەیری بڕبڕەکانی ئینسان بکەی سەیرەکەی کۆمەڵێک قەوسی تایە کۆمەڵێک چەمانەوەی تایە ئەمانە ئەبێ لەسەر دۆشەکەکەیە کە pressure ەکە زەختی لەشی تۆ بە تەواوەتی تەوزیع بێ بەسەر ئەم دۆشەکەیە ئەگەر بە تەواوەتی تەوزیع نەبێ بۆ بەشی شانمان یاخۆ بەشی ملمان یاخۆ بەشی بەشی خوارەی فەقەراتمان زەختەکە زۆر بچێتە سەر ئەوێ تۆ لە کاتی خەوتن تەبعەن ماسولکە بە تەواوەتی خاو بۆتەوە تۆ خەو لێکەوتووە زەختێکی زۆر چۆتە سەر ئەو شوێنە لەوچە ماوەیەکی زۆر بەو شێوەیە بمێنیتەوە. تووشی باشە دکتۆر جۆرەها جۆرەها دۆشەک و سەرینی جیاوازە ئیتر ئەمە بە دۆشەکێ بە ئیسفنج و بە لۆکە و بە کۆمەڵێک بابەتی تر هەیە دروستکراوە تەندروستترینیان کامەیە مادام ئەوەنە کاریگەری زۆرجار ڕێنمایی ئەکەین ئەڵێین نە زۆر ڕەق بێ نە زۆر نەرم بێ وەسەت بێ و بچیتە هەر پێشەنگایەکی ئێستاش هاتووە پێڵێن سەرینی طبی. بەڵێ بەڵێ بچێتە بچیتە هەر پێشەنگایەک پێت ئەڵێ بۆ بڵێ کامەیان زۆر زۆر تەندروستە پێت ئەڵێ کامە زۆر تەندروستە هەر خۆشت کە دەستی لێی هەستی پێکەی نە ئەوەتا زۆر نەرمە نە ئەوەتا زۆر ڕەقە حاڵەتێکی مامناوەندی هەیە و زۆر بەرزیش نییە شتی نابێ زۆر بەرز بێ و ناشبێ زۆر زۆر نزم بێ لەخوا بەزیا بێ ئێستا یانی دنیا ئەوەنە پێشکەوتووە تەکنۆلۆژیا ئەوەنە پێشکەوتووە بیریان لە هەموو شتێک کردۆتەوە هەم لایەنی بزنسەکەوە هەم لە لایەنی زانستیەکەوە واکەن کە شتێکی پشتێکی وایان دروست کردو دۆشێکی وایان دروست کردو کە ڕاستەوخۆ ینی زۆر زۆر گونجاو بێ بۆ بڕبڕەی ئینسان کە لە پاڵەکەوێ کاتی خەوتن یاخود بۆ سەری شێوازی سەری شێوازی پاڵکەوتنی سەری چۆن جا دکتۆر ئێستا چینیەکان زۆر گرنگ بەم بابەتەیان بۆ خزمەتکردنی مرۆڤایەتی خۆیان چونکە وڵاتێکن زۆر بەردەوام پڕۆژەیانە لە ئیشکردنان یانی چەندین بینیومانە لە لە یوتوبا بێ لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بێ لە شوێنی ئیشکردنەکەی خۆیەتی کورسیەکەی کە لەسەری دانیشێ ئەیکا بە پشوودان لە بەینی کارەکە ئەبێ بە سیسەمێ بۆی پاڵکەیە پشووی لێ وەرگرێ یان چەندین ئامێریان دروست کردووە کە شان و ملیان بۆرشێ لە بۆی ئەم بڕبڕانەیان یاخو ماسولکانەیان تووشی گرژی نەبێ بەڵام پێم خۆش بوو باسی ڕۆماتیزمیش بکەین کە پەیوەندی زۆری هەیە زۆر کەس هەیە لە ڕۆماتیزمێک کە وەرزی سەرمایەت زۆر گرفتم بۆ دروست دەبێ بۆچی دکتۆر؟ ڕۆماتیزم نەخۆشیەکی درێژخایەنە زۆربەی کات نەخۆشیەکی بۆماوەییە زۆربەی کات یانی لە باوانەوە بەهۆی جینێکەوە ئەگوازرێتەوە بۆ ئێمە ئەم جینەش پێویستی بە کارتێکەرێکی دەرەکیە فاکتەرێکی دەرەکی بۆی چالاک بکرێ ئەگەر ئەو جینە چالاک نەبێ بۆ نوخوا نەخواستەکە تۆ دایکت یان باوکت ڕۆماتیزمی هەیە دڵنیا بە جینەکەش احتیمالی زۆر زۆر هەیە کە لە تۆیا هەبێ بەس شەرت نیە تۆ تووشی ڕۆماتیزم بی ئیلا ئەبێ ئەم جینە چالاک بکرێ بە فاکتەرێکی دەرەکی ئەم فاکتەرە دەرەکی ئەکرێ جگەرە کێشان بێ ئەکرێ توشبوون بە ڤایرۆسێک بێ ئەکرێ سترێس و قەلەقی و زەختێکی نەفسی زۆر کە ئینسان بۆی توش توشی دەروونی کاریگەری بەڵێ بەڵێ بە تەئکید واکە کە گۆڕانکاریەک لە کۆئەندامی بەرگریمانا ڕووبا بە هەو هۆکارە کار ئەکاتە سەر ئەو جینە و جینە چالاک ئەبێ و نەخۆشی ڕۆماتیزمێکە دەرەکەوێ. سەدان جۆر نەخۆشی ڕۆماتیزمان هەیە هەمووی لقی لق و پۆپی لێ بێتەوە هەر نەخۆشیێکی ڕۆما هەر ڕۆماتیزمێک ئەبێ بە چەندین جۆری جیاواز چەندین لق و پۆپی لێ بێتەوە هەر هەر هەیەکەیان ناوی خۆی هەیە شێوازی چارەسەرکردنی خۆی هەیە شێوازی تەشخیصکردن و دەستنیشانکردنی خۆی هەیە و ئازار و ناڕەحەتیەکانیشیان جیاوازە بۆ سەم بۆ نمونە تەنها لە جومگە نایە ڕۆماتیزم یانی ئەکرێ لە چاو بات باشە ئەکرێ تەنها نەخۆشەکە بە وشکبوونەوەی چاو یاخۆ بە وشکبوونەوەی دەم سەردانی پزیشک بکە سەیرەکەی دانەکانی هەمووی کلۆر بووە لەبەرەوەی لیک لە دەمیان نەماوە باشە نەخۆشەکە دانەکانی هەمووی کلۆر بووە کە لەوانەیە سەردانی پزیشکی ڕۆماتیزم هەر نەکا نەزانێ مەوزوعەکە چیە جار جار لەوەچی ئازارێکی جومگەی هەبێ بەس ئازاری جومگەکەی ئەوەنە کاریگەری ناکاتە سەر نەخۆشەکە کە سەردانی پزیشکی جومگە و ڕۆماتیزم بکە بەس کێشەکانی دانی ناچاریەکە سەردانی پزیشک بکە. ڕاستە. لۆچێ لەو کاتە پزیشکی دانەکە بێ ئەوەنە هۆشیاری هەبێ کە ئەم دوانە ڕەبت کا بێکەوە احتیمالە کە ئەم وشک بوونەوەی دەم و دانە پەیوەندی بە ڕۆماتیزمەوە هەبێ. یەکێ لە نەخۆشیەکانمان پێی وترێت نەخۆشی شۆگرن نەخۆشەکە تەنها بەوە هەست بە نەخۆشیەکە یەکە ئەکرێ بە نیشانەکانی مەسەلەن تەنگەنەفەسی، کۆکە، تەنانەت کێشەی دڵ، گورچیلەکان، ئاوساوی قاچەکان، ئەمانە هەمووی ئەکرێ لە ڕۆماتیزمیا بیبینین، لەبەرئەوەی نەخۆشیەکی درێژخایەنە وردە وردە تووشی نەخۆشەکە بێ و دنیایەک نیشانەی هەیە، دنیایەک ماکی هەیە، بۆیە بێ هەم وا باشە بە زووترین کات چارەسەری دەستنیشانی بکەین، هەم باشترین چارەسەری بۆ بەکاربێنین کە خۆشبەختانە تا تاڕادەیەکی زۆر هەم پزیشکی باشمان هەیە لەم شارەیە لە کوردستانیشا بە گشتی، هەم تا ڕادەیەک چارەسەری باشیشمان هەیە کە توانین دڵنیایی بدەین بە نەخۆشەکانمان، لانی کەم ئەگەر نەتوانین نەخۆشەکە بە تەواوەتی بنبڕ بکەین ئەتوانین چارەسەری بکەین. باشە دکتۆر ڕەنگە زۆرینەمان ئەگەر پشکنینێک بۆ ڕێژەی ڤیتامین دی بکەین لە جەستەمانا ڕەنگە زۆر نۆرمەڵ نەبێت. باسی ئەومان بۆ بکە کەمی ڤیتامین دی چ کاریگەرییەکی نەرێنی لەسەر ئێسک و جومگەکان دروست دەکات؟ بەڵێ بە دڵنیاییەوە کەمی ڤایتامین دی ئەبێتە هۆکاری ئازار و شەکەتی لە ئێسک و لە جومگەکان و لە ماسولکەکانماندا. بەڵام هەر ئەمە ناکات. ئەمە جیاکەینەوە ئەم ئازارە لە چاو ئازاری هەوکردن و ڕۆماتیزم و کۆمەڵێک بابەتی ترە. مەسەلەن بۆ نموونە هەوکردن ئاوساوی لەگەڵایە باشە، هەوکردن ئازاری بەیانیانی لەگەڵایە، هەوکردنی جومگە ئەڵێم، هەوکردن ئازارەکەی درێژخایەنترە، گەرمبوونی لەگەڵایە، بەڵام کەمی ڤایتامین دی ئەوە ناکا، کەمی ڤایتامین دی زیاتر نەخۆشەکە هەست بە ئازار ئەکا و چ کاتێک هەست بە ئازار ئەکا؟ ئازارەکە لە دوای هیلاک بوون، لە دوای تۆزێ ڕۆشتن، لە دوای هیلاک بوون، لە دوای ورزشێکی سووک، نەخۆشەکە هەست بە شەکەتی و ماندووبوونێکی زۆر ئەکا، هەست ئەکا ماسولکانی بەشی خوارەوەی جەستەی بێهێزە، بێتاقەتە، ئازاری بۆ دروست ئەبێ، ئەو کاتە لەوانەیە کە سەیری پشکنینی بۆ بکەین ڤایتامین دیەکەی زۆر زۆر لە خوارەیە. بەڵام ئەگەر ڤایتامین دی چەند دەرەجەیەک لە خوارە بێ ئەوە شەرت نییە ئەم نیشانانە هەمووی دەربخا، ئیلا ئەبێ زۆر زۆر کەم بێ. بەڵام ئەوەمان بیر نەچێ کەمی ڤایتامین دی لەوانەیە پەیوەندی هەبێ بە دروستبوونی ڕۆماتیزمیش. ئەبێتە هۆکارێک. لەوانەیە یاخود چالاکی ڕۆماتیزمەکە زیاترەکە. ئەوەش بابەتێکی ترە کە ئەتوانین باسی. باشە دکتۆر بێینە سەرەوەی کە ئەمانە هەمووی گرفت بن بۆ بڕبڕەکانمان بۆ جومگەکانمان بۆ ئێسکەکانمان ئەی چی بکەین پێش ئەوەی تووشی ئەوە بین؟ باسی وەرزشت کرد. بەڵێ. بۆ یەکێکمان هەتا ئازارێک و ئێوەی پزیشک دەستنیشانی نەکا ئینجا ئەچین مەلە ئەکەین بۆچی زۆر ئێوە جەخت لە مەلەکردن ئەکەنەوە؟ لەبەرئەوەی مەلەکردن وەرزشێکی زۆر زۆر تەندروستە لەو ڕووەوەی کە هیچ ئەزیەتێک بە جومگەکە نادا ناگا لەبەرئەوەی لەناو ئاوا لە 70% وەزنمان کێشمان لەدەست دێین لە هەمان کاتیشا تۆ ماسولکە دروست دەکەی یانی ماسولکە دروست دەکەی بەبێ هیچ ئەزیەتێ بە جومگەکان بگەینی سا بۆ نمونە باسی دووگۆڵی بکەین بە بەراورد بۆ نمونە باسکە دووگۆڵی یاخۆ هەر وەرزشێکی تر کە بەرکەوتنی زۆر تیایە. ڕاستە وەرزشێکی باشە، ماسولکە دروست دەبێ، ئێسقان پێی بەقوەت دەبێ، بەڵام لەگەڵیشیا ئەژنۆکانمان باجەکەی ئەدەن. ڕاستە. چونکە ئەو خۆ زەختە زۆرە ئەچێتە سەر ئەو ئەژنۆیە، بەردەوام ئەسوڕێ بەم لا بەم لایە، یان ئیحتیمالی هەیە کڕکڕاکە داخورێ، یان لەوانەیە بەشێ لە بەستەرەکانمان بپچڕێ. ئەبینین ڕۆژانە چەندین یاریزانمان تووشی ئیسابە ئەبێ بە تەئکید. لەبەرئەوە بەڵام لە مەلایە کێت بینیوە لە مەلایە بڵێ وا چوومە ناو ئاو تووشی ئیسابە بووم. من باسی وەرزشوانە زۆر زۆر ینی professional ەکان ناکەم لەوە چێ لە لە کاتی تەمرینە حاڵەتە بەڵام ئەوانەی کە لای خۆمان یان خۆمان کە ئەچین مەلاکەین بە دەگمەن تووشی هیچ حاڵەتێکی نەخوازراوە بین بە دوور لە خنکان وەمانە کە ئیشاڵا کەس ڕوونایە بەڵام بۆ مەسەلەی جومگە وانە زۆر زۆر سەلامەتە لەبەرەوەی زەختێکی زۆر زۆر کەم ئەچێتە سەر جومگە و سەر فەقەرەکان لە هەمان کاتە ئەو بەشانەی کە پێویستە وەکو ماسول هەموو ماسولکانی جەستە پێکەوە ئەجوڵێ پێکەوە دروست دەبێت پێکەوە گەشاکە لەبەرەوە ئەگەر بکرێ هەفتەی جارێ دوانسیان هەر کەسێ بتوانێت بیکە شتێکی زۆر زۆر بۆیە ڕێنمایی هەموو ئەوانە کەم کە ڕۆماتیزمیان هەیە کە سەوەفانیان هەیە مەلە بکەن ئەگەر مەلە ناتوانانی مەلەکەم وەرزشێکی سوکتر ڕۆشتن بە پێ پایسکل سواری ئەم بابەتانە زۆر بۆ کەسی ئاسایش هەر گرنگە. بەدڵنیایەوە. باشە دکتۆر بۆچی ئەو کەسانەی کە لە تەمەنان گوێبیستیانە بین زۆر کات باسی ئەوە ئەکا ئەڵێ بۆیە من تووشی ئەم گرفتانە بووم لە جومگەکان و لە ئێسکەکانم ئەوختی خۆی لە سەردەمی گەنجیا کاری زۆر قورسم کردووە خۆم زۆر هیلاک کردووە جا منیش ئەپرسم بابزانم هیلاکی و ماندووبوونی سەردەمی گەنجی ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە تۆ لە تەمەنێکا کە ئیتر ئەچیتە تەمەنەوە کاریگەری نەرێنی لەسەر ئێسک و جومگەکانت دروست کات؟ بە دڵنیاییەوە کاریگەری هەیە گەر بە شێوازێکی تەندروست نەجوڵابی، بە شێوازێکی تەندروست ئیشەکانت ڕانەپەڕاندبێ، ئیشی زۆر زۆر قورست کردبێ. بۆچی لەو تەمەنایە لەو دیارەیە دکتۆر؟ لەبەرئەوەی ئەمە پرۆسەیەکە وردە وردە دروست دەبێ، شەرت نییە یەکسەر دروست، بۆ نموونە پرۆسەی دروستبوونی نەخۆشی سەوەفان کاتێکی زۆری پێویستە تا دروست دەبێ، نەخۆش لە دوای 45 ساڵی وردە وردە نیشانەکانی تیا دەرەکەوێ، بەڵام ئەوانەی کە ئیشی قورسیان کردووە تەبعەن لەوانچێ زووتر ئەو کێشانەیان تیا دەرکەوێ. بە کاتی یەکسەر دروست نابێت، وردە وردە کاتی ئەوێت. عادەتەن ئەوانەی کە وەرز ئیشی قورسیش ئەکەن لەگەڵیشیا ماسولکەیان بەقوەتە. باشە. وردە وردە دروست بۆ ئەمانە یەکسەر هەست بە ئازارە زۆرەکە ناکەن، یەکسەر کاریگەریەکان لەسەر دەرناکەوێت، بەڵام کە ماسولکەکانیان خاوە بێتەوە لە تەمەنێکا کە بە ساڵا ئەچن و ئەچنە تەمەنێکەوە ماسولکەیان بچووکە بێتەوە ئێسقانیان زەعیفە بێ لەو کاتەیا کێشەکە دروست بە زیاتر دەرەکەوێ و لە جومگەکانا. باشە دکتۆر زۆر جار بۆ تۆزێ وەرزشەوانەکان ئەو کەسانەی وەرزشەکەن زۆر جار کۆمەڵێک گرفت لە بەینی جومگەکان و ئێسکەکانیانا دروست ئەبێت من خۆم جارێک توشیەوە بووم لەم بەینی قۆڵم مەچەکەما کلس دروست ئەبێت ئێوەی دکتۆر دەرزیەک بەکارئەهێنن لەسەرەوە ئەمە تا چەند پێویستە لەم کاتی سەرمایەیا تۆ ڕاهێنانەکەیت پێش و خۆ گەرم کردنێکی تەواوت هەبێ. ئەنجا دەست بەیتە ئەو کۆرسە یاخود ئەو کێشە قورسەی کە هەتە. بە دڵنیاییەوە ئەو حاڵەتە زۆر زۆر گرنگە، ئێمە زۆر ڕووبەڕووی ڕۆژانە یەتە بەردەم ڕۆژانە یەن ئەو نەخۆشانە، وەرزشوانە، هەموو شتێک باشە، هیچ کێشەیەکی نییە، بەس سەیرەکە تووشی ئازاری قۆڵە بێ، ئازاری شانە بێ، شانی زۆر زۆر تووشە بن، لەبەرئەوەی ئەم ئەبێتە هۆی هەوکردنی ژێ ماسولکەیەکانی ئەم جومگەیە، جومگەی ئانیش یاخود جومگەی شان، کە عاتەن گەنج تۆزێ خۆی تەخیرەکە زۆر گوێ نایەتێ ئەڵێ هیچ نییە و چاکەم بالفعل کە خۆی گەرمە گەرمە بێ کە گەرمە بێ باشە بێ دوایەوە دیسان دووبارە دروستە بێتەوە ماوەیەکی زۆری پێ چێنجا سەردانی ئێماکە کە ئەو کاتەکەی لەوە چێ حاڵەتەکە تۆزێ قورس بوو بێ یاخود تووشی کلس بوو بێ. پێویستی بە چارەسەری فیزیایی زۆر باشە یاخود دەرمانی دژە هەوکردن یاخود ئەوە تا دەرزی بۆ بکەی بەڵام بۆ ئەوی کە تووشی ئەو حاڵەتە نەبی گرنگترین شت شێوازێکی تەندروست چۆن بتانی ئەو وەرزشە ئەنجام دەی باشترین شێواز پێش ئەوەی دەست بە تەمرینە قورسەکان بکەی ئەبێ خۆ گەرمکردنێکی زۆر باش stretching exercise ێکی زۆر زۆر باش بکرێ کە 5 بۆ 8 دقەی پێویستە بۆی کرد بە تایبەتی لە سەرمایە کاتی زیاترت پێویستە کە تا تۆ ئەو جوم ماسولکەی و ئەو جومگەیە گەرمە بێت. چونکە تۆ کە گەرمت نەکردووە خوێنێکی کەمی تیایە ئەو شوێنە کە تۆزێک زەختی لەکەی تەحەمول ناکا ئەو ماسولکەیە لەوە چێ پچڕانە ڕووبا لەو ماسولکەیە تووشی ئیسابە ئەبێ بۆیە لە کاتی سەرمایە پێویستەکە ئەگەر لە هاوینە 4 5 دەقەت پێویستە بۆ خۆ گەرمکردن لە زستانە پێویستت بە 10 دەقە ئەبێ بە 8 دەقە ئەبێ بۆی کە ئەبێ هەموو ماسولکە و هەموو جومگەکانیش گەرم بکرێت. پرۆگرامی تایبەت هەیە لەوە چێ زۆربەی ڕاهێنەرەکان بیدەن بە وەرزشوانەکان بۆی کە چۆن دەست دەکەی بە وەرزشکردن کە ئەچی بۆ ناو یاخا وەرزشەکە یاخۆ ئەچی بۆ هۆڵی لەشجوانی پێویستەکە وەرزشانە ئەنجام بدرێ ئەو کاتە کەمترین حاڵەتی. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر لە کۆتایی گەر پێمان بڵێ وەکو دوایین ڕێنمایی بەڕێزت بۆ ئەو کەسانەی کە هەر گرفتێکیان هەیە لە جومگە و ئێسکەکانیانە ئێستا کە لە وەرزی سەرمایەین و نزیکە بینەوە لە وەرزی زستان چی بکەن بۆ ئەوەی کە ئازارەکەیان زیاتر نەکات گرفتەکەیان قورستر نەبێ. وەڵاهی پێیان دەڵێم خۆیان گەرم داپۆشن باشترین شتە وایە خۆیان گەرم داپۆشن خواردنی زۆر سروشتی زۆر تەندروست ئاو خواردنەوەی زۆر چونکە بەداخەوە سەرما ئێمە وشکە سەرمایەکی تەڕمان نییە وە چەند ڕۆژێ ئێمە سەرمایەکی زۆر هەست پێگەین بەڵام باران نییە بەداخەوە بۆیە پێویستە کە کە بڕێکی زۆر ئاو بخورێتەوە چونکە کەمی ئاو شلە لە جەستە ئەوش هەر هۆکارە بۆ دروست بوون بە چالاکبوونی نەخۆشی ڕۆماتیزم و چالاکبوونی نەخۆشیە هەوکردنەکانی جومگە بەگشتی بۆیە ئاو خواردنەوەی زۆر خواردنی ڤایتامینی باش خواردنی سروشتی سەوزەوات ئەو خواردنانەی کە مادەی بڕێکی زۆر مادەی سوودبەخشیان تیایە بەهای خۆراکیان بەرزە. لەگەڵیشیا کە خۆمان لە سەرما بپارێزین. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوو نەبیت. سوپاس.